سڵاو باوکە، حەزم کرد حواڵت بپرسم بزانم تەندروستی چۆنە. ویستم لێرە کەمێ قسەت لەگەڵ بکەم. لە ڕاستیدا زۆر بیرتەکەم. وتم با کەمێک ئارام بم بە قسەکردن لەگەڵ تۆ. بە دڵ ئەخوازم هەمیشە سەلامەت بی. بەرەکەت بکەوێتە باشی تەمەنت. بمێنی بۆ مانەوەی من. دەزانی باوکە ئێستا دانیشتبووم. نازانم چۆن کەوتمە ئەو ڕۆژانەی ژیان زۆر هیلاکی کردبووی. لە ڕاستیدا من ئێستا زۆر باشم. بەڵام نازانم بۆ بە گریانەوە دەنووسم. تۆ بڵێی ئازاری ماندووبوونی تۆ بێ وا منی گەمارۆ داوە؟ نازانم بۆ، بەڵام دڵنیام تاڵی و مەرگەساتەکانی ژیان وای لێ ڕاهێناوم بۆ بەد پێ نەکەنم. باوکە، نازانم من چاوەکانم باش نین یان ئەوە حەقیقەتی ژیانە نیشانمانەدا کە تۆ ئێستا هەر هیلاکی. باوکە، دەزانی من بە بۆنەی تۆ هەموو باوکێکم خۆش دەوێ. من زۆر کات حەز دەکەم لای هاوڕێکانم باسی باوکێتی بکەم، بەڵام ناتوانم، چونکە ئەوان باوکیان نەماوە. من بەس لای ئەوان باسی باوکم دەکەم کە کێشەیان لەگەڵ باوکیان هەیە. هەموو جارێک پێیان دەڵێم دەزانن باوک شەڕی ژیان دەکا؟ دەزانن چ تاڵ و مەینەتییەک هەیە بەر باوک کەوتووە؟ من بەوان دەڵێم باوک شەڕی ڕۆژ دەکا، نایەوێ ڕۆژ ببینێ. ئاخر باوکە، من هەموو جارێک تۆم دەبینی بەر لە ڕۆژهەڵاتن دەڕۆیشتی و دوای ڕۆژاوابوون لە کار دەگەڕایتەوە. باوکە، زۆربەی کەسەکان هەمیشە بۆ دایکیان دەنووسن، لەم جوگرافیایی ئێمە دایک شانسێکی باشی هەیە، کەچی من چەندە عاشقی میهرەبانیەکانی دایکمم هێندەش عاشقی ڕەنجەکانی تۆم. باوکە گیان، دەستە بریندارەکانت ماچ دەکەم، شانازی بە خۆم دەکەم کە تۆ بە عارەقی ماندووبوون و ڕەنجی شانت منت گەورە کرد. فێرت کردم کە سەربەرز بژیم. فێرت کردم مرۆڤ دۆست و نیشتیمان دۆست بم. فێرت کردم نانی حەڵاڵ و ڕەنجی هیلاکی چەند پیرۆزە. فێرت کردم هەمیشە دوور بم لە خائین و مرۆڤە خراپەکان. باوکە، من هەرچی بڵێم و بنووسم ناتوانم ئەوە بڵێم کە تۆ چەند گەورەی. باوکە، تا ئێستا وێڵی ئەو پرسیارەم کە دەڵێن بەهەشت لە ژێر پێی دایکە، ئاخۆ دەبێ چی لە ناو دەستە پڕ برینەکانی تۆ بێ؟ حەزم دەکرد لەم نامەیە چی وشە هەیە کۆیان بکەمەوە بۆ تۆی بنووسم، بەڵام ببوورە توانام نەما. نازانم بۆچی گریان بەرۆکی گردووم. هەنگاو هەنگاو قورستر دەبێ. باوکە، من ئێستا ڕێک لەو قسەی ناو نامەکەی مارکس دەچم کە دەڵێ، کە مناڵ تازە لە دایک دەبێ دەستی باوکی دەگرێ، دەیەوێ بڵێ تەواو بۆ هەتا هەتایە دەمەوێ بژیم. بە ئاواتەوە بووم لێرە و لەم نامەیە چی وشە هەیە بۆ تۆی بنووسم. باوکە گیان حەز دەکەم ئەوەت پێ بڵێم کە فرووغ لە نامەکەیدا دەڵێ ئەگەر یادی کەسێک بکەم ئەوە هونەری ئەوە نەک هونەری من. چەند جوانە کەسێکت خۆش بوێ نەک لەبەر مەبەستێک، نەک لەبەرئەوەی ناچاری، نەک لەبەر تەنهایی، بەڵکو تەنها لەبەرئەوەی شایەنێتی.